بەرپرسێک لە شاری تابلۆ کە تایبەتە بە یەکەی شتەجێبوون لە شاروچەی کەلاری ناوەندی داری گرمیان دەڵێ ئاسانکاریمان کردووە بۆ پێدانەوەی قستی خانووەکان لە یەکەکانی نیشتەجێبوون. هاوکات بەرپرسی بەشی یاسایی لە ئیداری گرمیان ئاماژە بۆ دەکا ژمارەیە کاوڵاتی کە دەوڵەمەند بوونە یاخود پێشووتر سوودمەند بوونە لە شوقە و زەوی جارێکی دیکە ناوی خۆیان بۆ وەرگرتنی شوقە نووسیوە شوقەکانیان لێ وەرگیراوەتەوە. بۆ کەمکردنەوە کەمکردنەوەی تیانە بەڵام وەکو درێژکردنەوەمان هەیە بۆ نمونە پێشتر قستەکانەوەی کۆتایی ساڵێک بۆ ئێستا بۆتە دوو ساڵ. بۆ نمونە حەو ملیۆنی کۆتایی ئەمێنێتەوە حەو ملیۆنە پێشتر بواە لە ماوەی ساڵێکە بە قست تەواو بووە ئێستا ئێمە کرمانتە دوو ساڵ لە میانی دابەشکردنە کۆمەڵێک کەم و کوڕی دەرکەوت لەو هاوڵاتانیکەوە شوقەکانیان وەرگرت بوو لەلایەنی پابند نەبوونیان بەو مرجانی یاخود بەو بەڵندنامەی کە پڕیان کرد بۆ لەسەر خۆیان لە دوای حاڵەتەکان هەندی حاڵەت دەرکەوت بۆ ئەوەی کە با بڵێن یان مستەفید بووە یاخود دەستڕۆ بووە یاخود خانوویکی بوو بە هەر حاڵ ئێستا لژنە تایبەتەکانی ئیداری گرمیان هەستین بە بەرزکردنەوەی داعوایەک شکاتێ لەسەر پێما بێ چواردە یاخود پانزە لەوانەی کە شوقەکانیان وەرگردووە ئێستا کەیسەکە لای دادگای بەڕێزە بۆ چارەسەرکردنی ئەو کێشە و دەرکردنی ئەو کەسانی کەەوە مستحقی ئەو نین بەپی ئەو فۆرمە و ئەو مەرجە تایبەتانی کە ئیداری گرمیان داینەوە بۆ ئەو کەسانی کە شوقەکان وەرەگرن. خاوەنی نووسنگەکانی کڕین و فرۆشتن نایشارنەوە ئەگەرچی پرۆژە لەلایەن حکوومەتەوە جێبەجێکراوە لە ماوەکانی ڕابردوودا بۆتە هۆکاری دابەزینی نرخی خانوو زەوی بەڵام بە هیچ شوەیەک نەبوو تا ئاسانکاری بۆ خەڵکانی کەم درامەت و هەژار. ئەو پرۆژانەیە کە کریاوە بۆ کەلار چۆن تاسی نەکر لە 2000 خانە کریاوە بۆ کەلار تاسی چۆن نەکراوە تەسیری کردەوە و سعری خانووی دابەزان دو فەرقی کردووە پێشتیش فەرقی کرد ئەم ئەزمەش ئۆینترە فەرقی پێکردی هەتاو خانیوا بووە هەش دەفتەر وی ساکە شش دەفتەر ناک قەزەی هەرزانبوونی مڵک و ماڵ و خانوشتی وایش ڕاستە بازار شکاوە بەڵام بەو شوێنیوە خەڵی تەسەوریەکات یەکەم دابەزنی کەمە لە چاو خۆی بە ڕێژەی خۆی ئەوە هیچ ئینجا لە ڕوێترەوە بۆ مەسلەی فەقیر خۆی فەقیر جاران پێشم قەیرانە هە فەقیر بووە ئێستا زیاتر فەقیرتر بووە بۆ ئێستا ناگاتە ئەوەی کەوا بتوانێ ژەمێ خواردنی باش بۆ ماڵ و مناڵەکەی دابینکات یان جلوبەرگی با بڵێن ڕێکوپێک بۆ ماڵ و مناڵی دابینکات بۆیە بەداخەوە ئەوە تەواقعی غەڵاتی خەڵک بڵێ مڵک هەرزان و فەقیر بتوانێ سوودی لێ وەرگرێت. ئەو کاتەی کە پارە هەبووە نرخی زەوی و خانوو لە سنووری داری گرمیان ئێژگارگران بووە ئێستش کە نرخی زەوی و خانوو دابزیوە پارە زیاتر کەم بۆتەوە لە دەستی خەڵکانی کەم درامەت و هەژار. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.